میدیای عراقی وا بڵاویان کردەوە کە مەسعود بارزانی ڤیتۆی هەیە لەسەر کاندیدبوونی نووری مالیکی بۆ سەرۆکوەزیرانی عراق. بەو پێی مەسعود بارزانی و نووری مالیکی نزیکەی 10 ساڵ دەبێ ناکۆکی سیاسیان لە نێواندایە و مەسعود بارزانی بە هۆی نووری مالیکیەوە کاردانەوەی زۆر توندی پێشتر ئەنجام داوە. هەر ئەمڕۆ میدیای عراقی بە تەواوەتی پەردەیان لەسەرەوە هەڵدا کە مەسعود بارزانی ناوێت نووری مالیکی ببێتەوە سەرۆکوەزیرانی عراق. بۆ وەڵامدانەوەی میدیای عراقی بارەگای بارزانی ڕوونکردنەوەیکی بڵاو کردەوە و ڕەتی کردوێتەوە کە مەسعود بارزانی ڤیتۆی لەسەر هیچ کاندیدێکی سەرۆک وەزیران دانابێت و ڕایانگەیاندووە ئەوان بەلایەنەوە گرنگ نییە کێ کاندیدی سەرۆک وەزیرانە. ئەمڕۆ جگە لە میدیای عراقی لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش باسی ڤیدیۆکەی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان بوو لەسەر نووری مالیکی سەرۆکی دەوڵەتی یاسا کە ئامادە نیە ڕەزامەندبوون لەسەر کاندیدبوونەکەی دەرببڕێت. لە ژمارەیەک دەستگای ڕاگەیاندن و میدیا وا بڵاوبووەتەوە کە لەسەر بابەتی پرۆسەی سیاسی و ناوی کاندیدی سەرۆک وەزیرانی حکومەتی داهاتووی عراق، سەرۆک بارزانی پەیامی جیاوازی بۆ سەرکردەی چوارچێوەی هەماهەنگی ناردووە. بارەگای بارزانی جەخت دەکاتەوە ئەوە هەواڵە دوورە لە ڕاستی و هیچ بنەمایەکی نییە و لەگەڵەوەشدا جەخت لەوە دەکەینەوە لە پرۆسەی سیاسی عراق و حکومەتی داهاتوودا ناوی کەس و لایەن بە لای سەرۆک بارزانیەوە گرنگ نییە، بەڵکو جێبەجێکردنی دەستوور و بەرنامەی حکومەتی داهاتووی عراق گرنگە. هاوکات ئەو بەرنامەیە دەبێت لەسەر بنەمای هەر سێ پرەنسیپی شەراکەت و هاوسەنگی و سازان بێت. ئەمە جگە لە کاندیدی سەرۆک وەزیران باسی ئەوە هەیە کە مەسعود بارزانی لەسەر خودی دکتۆر بەرهەم ئەحمەد سەلاح ڤیتۆی هەیە و پێی وایە هێڵی سوورە ئەو جارێکی تر ببێتەوە بە سەرۆک کۆماری عراق. ئەگەر بێت و بافڵ تاڵەبانی پاشەکشە بکا لە کاندیدکردنی دکتۆر بەرهەم ئەحمەد سەلاح و کاندیدێکی نوێ دابنێت، ئەوایکێتی نیشتیمانی کوردستان بە ئاسانی ئەتوانێت پۆستی سەرۆک کۆماری عراق وەربگرێتەوە. بەڵام تا ئێستا بارزانی یان بارەگای بارزانی ڕوونکردنەوەیان بڵاو نەکردوێتەوە کە ڤیتۆیان لەسەر ناوی هیچ کاندیدێکی سەرۆک کۆماری عراق نییە.